ئیستان من و هانا ئاماژەمان بە بڕگەی یەکەمی بەیانی باش کوردستان کرد دیارە وتمان تەوەرەکەمان لەسەر متمانە بەخۆبوونە هانا. بەڵێ لەگەڵ ئەوەشدا ئەمانەی گفتوگۆ لەگەڵ میوانەکەمان بکەین متمانە بەخۆبوون لەسەر تا کاریگەری لەسەر پلانی ڕۆژانە چییە ئاخۆ ئەوانەی کە زۆر متمانەیان بە خۆیان هەیە سەرکەوتووە بن لە کارەکانیان یاخود ئەگاتە لوتکەی غروربوون و یان لە ئامانجێکیان شکست بهێنن بەرەو کوێ ئەڕۆن؟ باشە هانا دیارە من ئەمڕۆ میوانمان لە هەولێرەوە ئامادەیە من دەچمە لای گفتوگۆی زیاتر لەسەر ئەو پرسە دەکەین لەسەر متمانە بەخۆبوون دیارە سعید محەممەد ڕاهێنەری گەشەپێدانی مرۆیمان لە هەولێرەوە ڕاستەخۆ لەگەڵ بێت کاک سعید سلااوت لەبێ و بەیانیت باش سەرەتا دەستپێک دەمەوێت بزانم گفتوگۆ لەسەر متمانە بەخۆبوون دەکەین بەڵام دەمەوێت بپرسم ئایا متمانە بەخۆبوون بڕوایەکی خودیە یاخود تەنها قسەکردنە؟ سڵاوتان لێبێ سڵاو لە ئێوەی بەڕێز و خۆشەوی سڵاو لە بینەران زۆر خۆشحاڵم کە توانیم ئەمڕۆ ئامادەم لە بەرنامە جوانەکەی بەڕێزتان لەسەر تەوەرێکی گرنگی ڕۆژانەی مرۆڤ تەوەرێکە پەیوەستە بە هەموو ژیانی مرۆڤەکان ئەویش متمانە بەخۆبوونە تەبعەن متمانە بەخۆبوون یەکێکە لە خاڵە هەرە گرنگەکانی کەسانی سەرکەوتوو ئەگەر تۆ تەنها متمانەت بەخۆت هەبوو بە پێی زانستی ئەوە تۆ نیوەی ڕێگاکەت بڕیوە نیوەی ئامانجەکەت بڕیوە بۆیە متمانە بەخۆبوون لە هەر کار و پیشەیەکا یەکێکە لە خاڵە هەرە جەوهەری و لە خاڵە هەرە گرینگەکانی سەرکەوتن بۆیە زانایان بە چەندین جۆر، بە چەندین شێواز، بە چەندین نوقات باسی متمانە بەخۆبوونیان کردووە. ئیمڕۆ بەو چەند خولەکەی کە لەگەل ئێوەی بەڕێز و خۆشەویستداینە، بە شێوەیەکی تێر و تەسەل باس دەکەین لۆی بتوانین سوودێک بە بینەران بگەیەنین، متمانە بەخۆبوون بکەینە متمانە بەخۆبوونی کرداری نەک بەس قسە و گوفتار بێت. بەڵێ کاک سەعید چۆن بتوانین بیکەین بە ڕەفتار نەک تەنها گوفتار؟ بەڵێ. بەڵێ خۆی متمانە بەخۆبوون بە زۆر شێواز باس کرایە زانایان متمانە بەخۆبوون ئەو مرۆڤانەی کە لە ژیان و پیشەکانیان سەرکەوتون ئەگەر لێیان بپرسی ئەگەر پرسیاری نهێنی سەرکەوتنیان لێ بکەی ئەگەر پێیان بڵێ چۆن بتوانم سەرکەوتبوون یەکەم شت یەکەم ڕێگا یەکەم خاڵ پێت دەڵێن تۆ پێویستە متمانەت بەخۆبی بەڵام ئەوەی گرینگە چۆن متمانەمان بەخۆ هەبێ هەموو خەڵک دەزانی هەموو کەس دەزانێ متمانە بەخۆبوون گرینگە بۆ مرۆڤەکان، متمانە بەخۆبوون خاڵی جەوهەریە بەڵام چۆن متمانە بەخۆبوونمان بۆ دروست بێ؟ زانایان لەم بارەیەدا باسی ئەوەیان کردووە متمانە بەخۆبوون بۆ مرۆڤ لە مرۆڤ بۆ مرۆڤ جیاوازی هەیە لە بارودۆخ بۆ بارودۆخ جیاوازی هەیە بەڵام گرینگترین خاڵ گرینگترین نوقتە کە وەک سحر وایە مرۆڤەکان بتوانن متمانە بەخۆبوونیان بەهێز بکەن ئەویش دۆزینەوەی توانا شارەوەکانی خۆیانە هەر مرۆڤێک خوای گەورە کە دروستی کردووە بەهرە و تایبەتمەندی خۆی هەیە ئەگەر بێت و ئەو مرۆڤە لە دڵی خۆیا ئەو بەهرە و تایبەتمەندیی خۆی دۆزییەوە، کاری پێ کرد، ئەو کاتە متمانە بەخۆبوونی بەهێز دەبێ، بۆ نموونە مرۆڤێک لە بواری نووسنییە، مرۆڤێک لە بواری مۆزیقەیە، مرۆڤێک لە بواری وەرزشە، یەکێ لە بواری پزیشکییە، هەر مرۆڤێک توانا و بەهرەیەکی تایبەت بە خۆی هەیە. هەر کاتێک ئەو توانایەی کە لە ناخییە دۆزییەوە، ئەو کاتە متمانە بەخۆبوونی زیاد دەبێت و دەتوانێت بگات بەو ئامانج و مەبەستانەی کە هەیەتی. بەڵام پێش ئەوەی متمانە بەخۆبوونیشی بۆ دروست بێ گرینگە ئەو هونەری خودناسین یانی گرینگە خۆی بناسی چۆن خۆمان دەناسین زانایان چەند خاڵێکیان داناوە بۆ ئەوەی مرۆڤەکان خۆیان بناسن ئەویش پۆڵین کراوە بۆ چەند خاڵێک من لە ئێستادا باس دەکەم بە کورتی بۆتان یەکەم پێویستە مرۆڤ تواناکانی مێشکی بناسێت پێویستە مرۆڤ مێشکی بناسێت بزانێت مێشکی چەند ناوازەیە خوای گەورە بزانێ ئەو مێشکەی کە پێی داوە چەند گرینگە و چەند بەسوودە بۆی بۆی بەکار بینی مێشک بە پێی لێکۆلینەوە زانستیەکان ڕۆژانە 70هزار بیرۆکە بە مێشک دادێ مێشک شەو و ڕۆژ کار دەکات ماندوو نابێ مێشک توانای هەیە 20 میلیۆن کتێب خەزم بکات مێشک توانای ڕادەبەدەری ڕۆژانەی هەیە کە شت خەزم بکات شت لە ڕابگری بۆیە ئەگەر مرۆڤ ئەو توانایەی کە لە مێشکیدایە زانی و هەستی پێکرد و درکی پێکرد و ئەو ناوازەی کە لە ناخیایە هەستی پێکرد ئەو کاتە زۆر بە ئاسانی دەتوانێت متمانە بەخۆبوون بۆ خۆی دروست بکا و هەروەها دەبێت لە خاڵی دووەمدا خۆی قبوڵ کرد خۆی قبوڵ بێت بەو شێوەی کە هەیە زۆر جار مرۆڤەکان گلەیی لە ڕوخسار دەکەن لە لەش و لاری خۆیان دەکەن لە جەستەی خۆیان دەکەن بەڵام لە ڕاستیدا تۆ گەر خۆت قبوڵ بوو بەو شێوەی کە هەی پرسیار لەسەر ئەوە بکەم کە تۆ وتت ئەگەر بێت و توانای خۆمان بدۆزینەوە دەتوانین متمانەمان بە خۆمان هەبێت بەڵام من دەمەوێت بزانم بڕوا بەخۆبوون چەندێک ڕۆڵی هەیە لەسەر دۆزینەوەی توانای خودی ئەو کەسە. بەڵێ. ئەوە پرسیارێکی زۆر گرینگە، مرۆڤەکان پێویستە زۆربەی ئەم پرسیارە لە خۆیان بکەن، سەرەتا دەلێ من کێم و چیم و چیم دەوێ بەهرەکانم چۆنە؟ ئەو کاتە کە دۆزیەوە ئەکید متمانە و تواناکەی توانای کە هەیە بۆ خۆی دروست دەبێ، بۆ نمونە مرۆڤێک لە بواری مەلەوانیە زیرەکە ئەگەر ئەو هەستی بەوەی کرد درکی بەوەی کرد کە لەو بوارەیە زیرەکە کاتێک مەلەوانی دەکە بە زۆر متمانە بەخۆبوونەوە مەلە دەکات و دەتوانێت سەرکەوتوبی لەو بارەی هەیەتی هەروا دیل کارێنجی دەلێت ئەگەر من کارێک ئەنجام بدەم یان دەبێت سەرکەوتوو بم یانیش دەبێت سەرکەوتوو بم یعنی تۆ نابێت لە شکست بترسێ کاتێک شکستەکان دێنە پێشت دەبێت تۆ ئەو شکستانە بخیتە پەیژەیەک و بکەی قەتە قادرمەیەک و بەسەری بکەیت تۆی بتانی سەر بکەی بگەیت بە ئامانجەکەت ئەو کاتە متمانە بە خۆبوون لە ناختا زیاد دەکا و لە ناختا زۆر دەبێت و دەتوانی بگەی بە ئامانجەکەت چەند نمونەیەکم ئامادە کردووە گەر کات هەبێ بۆتانی باس بکەم بۆ نمونە دەلێ شێر لە هزری پشلەدا ئەمە نمونەیەکی زۆر گرنگە بۆ ژیانی مرۆڤەکاندا لە دەلێ لە دارستانێک کە ئاگری تێبەر بوو دارستانێکی زۆر گەورە و فرەوان بوو لە ئەنجامدی گەورەی ئاگرەکە زۆربەی ئاژەڵەکان بوونە قوربانی دایک و باوکێکی شێریش کە بێچووەکیان ببوو، بەهۆی ئاگرەکەوە ئەوانیش بوونە قوربانی، بەڵام بێچووەکە بە هەر حاڵێک بی خۆی توانی خۆی ڕزگار بکات و دەرچوو. کاتێک گەیشتە شوێنێک ناوچەی پشیلەکان بوو. لەبەر بچووکی نەیدەتوانی خواردن بخوات و ڕاو بکە، بۆیە دایکە پشیلەیەک لە خۆی گرت. کە لە خۆی گرت بۆ ئەوەی بتوانی بژیت فێرە ڕاوکردنی مشکی کرد. ساڵ هات و ڕۆی ئەم شێرە گەورە بوو بووە پێگەیشت بووە با بڵین شێرێکی بەهێز و بەتوانە بەڵام خووەکی گرتبوو کە لە مناڵیە فێربوو ئەویش ڕاوکردنی مشکەکان بوو ئەو هەستی بەو ناوازەی خۆی نەدەکرد کە ئەو شێرە ئەو شتانە دەتوانێت ڕاو بکە کە زۆر لە مشک گەورەترە بەڵام لەبەر ئەوەی لە ناو خولگەیەکە سوڕابەوە فێرە گرتنی مێشک مشک ببوو بۆیە هەر ڕاوی مشکەکانی دەکرد مرۆڤیش وایە ئەگەر بێت و لە شتێکا خوو بگری کە شتی بچووک بێ هەر ئەو شتە بچووکانە ڕاو دەکا نازانی چەند ناوازەیە چەند گرینگە دەتوانێ ئەو شتانە ڕاو بکا کە زۆر لەوی گەورەترە کە زۆر بیر لێ دەکاتەوە بۆیە باوەکو شێرەکە نەبین لە هزری پشلەدا باوەکو شێر بین لە هزری شێردا دەتوانین زۆر شت ڕاو بکەین زۆر شت بەدەست بین زۆر شت بکەین کە لە توانای مرۆڤەکاندایە بۆ نایکەن بۆ هەر لە خولگەیەکدا دەسوڕێینەوە و تەواو؟ بەڵێ تۆ دەبی گەر توانای خۆت دۆزیەوە دەبی هەوڵی بۆ بدەی ڕێگای نوێ تاقی بکەیتەوە ڕێگای نوێ هەڵبژێر لە ترسان لە هیچ بەربەستەکان نەترسی بەڵکو بەربەستەکان بکەیتە وەسیلەیەک بۆ ئەوەی پێیدا تێپەڕ ببیت. دیارە کاک سەعید لەسەر ئەو بابەتی تۆ باست کرد یاخود ئەو چیرۆکەی تۆ باست کرد دواتر یەمە سەر ڕۆڵی خێزان و کۆمەڵگە لەسەر تاک کە چۆن بتوانێت بڕای بەخۆی هەبێ بەڵام تۆ لەنێو قسەکانتدا ئاماژەت بەوە کرد کە بەهێز بوونی متمانە بەخۆ بوون یانی متمانە بەخۆ بوونە بەهێز بێ ئەمە ناگاتە حەدی غرور لە خۆبایی بوون؟ بەڵێ مرۆڤی عاقڵ دەبان کاتێک سەرکەوتوو دەبی بەرەو لوتکەی سەرکەوتن ئەکید ئەو حیساباتانەی کردیە کە لە غرور وای لێ نەکات تووشی شکستێک بی کە خۆی بیری لێ نەکاتەوە بۆیە مرۆڤ کە دەکاتە لوتکەی سەرکەوتن خۆی قسەیەکەیە دەلێ کە تۆ بە قادرمەکانی سەرکەوتن ڕۆیشتی یەک لە خاڵە گرینگەکان ئەوەیە قادرمەی خوارێ نابی لەبیر بکەیت چونکە لەوانەیە ڕۆژێک پێویست پێ بێت بێتە خوارێ و بەسەر بکەوی بۆیە ئەوە گرینگە بۆ مرۆڤ کە قادرمەی خوارێ لەبیر نەکات مەولانەی ڕۆمی قسەیەکی جوانی هەیە دەلێ ئەگەر نرخی هەموو شت بزانی کە چییە هەموو شت کە لە جیهانە بزانی چییە ئەگەر نرخی خۆت نەزانی شێتییە بۆیە گرینگە تۆ نرخی خۆت بزانی، بزانی تۆ لە چ ئاستێکای، بزانی تۆ چ متمانەیەکی گەورەت هەیە، چ توانایەکت هەیە و متمانە بە تواناکانت بکەی تا ئەوەی بگەیت بەو ئامانج و مەبەستانەی کە هەتە. بۆیە مرۆڤی عاقڵ نابێت غرور بێ لە هەر لوتکەیەکی سەرکەوتن بێ، چونکە لەوانەیە ئەو قادرمانەی کە بەسەری کەتیە لە خوارەوە پێویست پێ بی ڕۆژێک پێ بێتە خوارەوە. کاک سەعید چۆن لێکیان جیاکەینەوە؟ هەندێک کەس هێندە متمانەیان بەخۆیان دەبێ کە دەگاتە ڕادەیەک لەوانەیە هاوڕێکەی بڵێ ئەو کەسە غرور بووە یاخود لە خۆبایی بووە چۆن بتوانین ئەو سنوورە باریکە یاخود ئەو ماوە بچووکەی نێوان باوەڕ بەخۆبوون و لە خۆبایی بوون جیا بکەینەوە ئێمە؟ بەڵێ ڕوون و ئاشکرایە تۆ لە ژیانی ڕۆژانەتا دەبینی کەسانێک هەن گەیشتنە لوتکەی سەرکەوتن و گەیشتنە لوتکەی ئامانج بەڵام کەسانێک دەرچوونە کە غرور و لوتبەرز بن ئەکید بە ئەو کەسانە سوودیان نابێت بۆ مجتەمع و ئەو کەسانەی کە گەیشتنە لوتکەی سەرکەوتن و ئامانجەکان دەبینی سوودێکی ئەوەندە گەورەیان هەیە بۆ مرۆڤەکان کە مرۆڤ هەر حەز دەکات گوێیان لێ بگرێت بۆیە ئەو کەسانە بەپێی لێکۆلینەوە زانستەکان بەپێی قسەی زانایان ئەو کەسانە ئەوەندە سوودیان نابی بۆ خەڵک لەوەی کە ئەوەندە زانستیان هەیە. بۆیە تۆ ئەگەر نمونەیەک بە دارگوێزێک بینەوە بۆ نمونە گوێزێکمان هەیە ئەو گوێزەیە لە ناخی خۆیدا خۆی گوێزە دەبینی گوێزە بەڵام توانایەکی تری هەیە ئەویش ئەوەیە ئەو گوێزە دەتوانی ببتە دارگوێزێکی گەورە و بەرێکی گەورەی هەبێت. بەڵام ئەگەر بێت و ئەو گوێزە بەکار نەهێندرێ ئەوە هەر گوێزێکی بچووکە و لە هەمان کاتدا خورمایەک دنکە خورمایەک دەتوانێت ببتە خورمایەکی گەورە و بەرێکی گەورە بدا بۆیە مرۆڤیش بەم شێوەیە دەتوانێ مرۆڤێک بێ بەڵام لە ناخیدا دەبتە مرۆڤێک کە سوودی زۆری بۆ گشتی بۆ مجتەمەع هەیە. کاک سەعید دوو وتە هەیە من خۆم شەخسیەن بیستومە دەڵێت بڕوا بەخۆبوون بڕبڕەی پشتی مرۆڤە هەروەها دەڵێن بڕوا بەخۆبوون کلیلی سەرکەوتنە تۆ ڕات چییە لەسەر ئەم دوو قسەیە؟ خۆی هەموو مرۆڤێک یان بڵێم زاناکان کە باسی ئەو بابەتەیان کردووە بورە دەڵێن کلیلی سەرکەوتنی هەموو ئامانجەکان هەموو کارەکان بڕوا بەخۆ بوونە بەڵام لەوە ئەوەیە تۆ بەردەوام لەسەر بڕوا بەخۆبوونەکەت لەو سیلسیلە نییە هۆکارە ئەتوو کە بڕوات بەخۆ هەبوو ئەو کاتی هۆکارەکە دەبێتە بۆ سەرکەوتنی چونکە سیلسیلە جیاوازە قادرمەیەکە بەسە دەکەوی بەڵام تۆ گرینگە سەرەتا بڕوات بەخۆ هەبێ کە کاتێک بڕوات بەخۆ هەبوو ئینجا توانەکان بەکاربینی کە توانەکان بەکارینە هەوڵی بۆ بدەیت کە هەوڵت بۆدا گرینگەوەی مانەوە ئایا چەند دەتوانانی بمینەوە لەو لوتکەی سەرکەوتن ئەوە گرینگە بۆیە گەر تۆ سەرکەوتوو بووی نەمایەوە ئەو کاتی سەرکەوتن هیچ مانای نامینێ بەڵێ کاک سعید ئەگەر بێمە سەر پرسی ئەوەی وتم یەمەوە سەر خێزان من بینە سەر خێزان منداڵ پێویستە لە کێوە فێری متمانە بەخۆبوون بێت خێزان چی بکات بۆ ئەوەی ئەو منداڵە فێر بێت بڕوا بەخۆبوون لەگەڵ بغرابوون یاخود لە خۆبایبوون جیا بکاتەوە ئەو شتانە چینکە ئەتوانرێت یارمەتیدەری منداڵ بێت بۆی توانای خودی خۆی بدۆزێتەوە. بەڵێ خۆ یەک لە خاڵە گرنگەکانی بڕوا بەخۆبوون ئەوەیە کە دەڵێت تۆ چۆن خۆت ینی چۆن بی وا دەبی بۆ نمونە زاناکان دێمە سەر ئەوەش ببوورە زاناکان لێکۆلنەوەی چاکرد لە یەک لە خوێندنگاکانی ئەوروپا لە قوتابخانەکانی ئەوروپا چوونە ناو قوتابیان وتیان کاکە ئێمە لێکۆلنەوەیەکمان کردووە بە پێی زانست بە پێی علم ئەوە ئەوەمان بۆ دەرکردووە ئەو قوتابیانی کە چاویان شینە زیرەکترن لەو قوتابیانەی کە چاویان ڕەشە. دوای ماوەیەک سەیریان کرد ئەوانەی کە چاویان شینە ئاستیان بەرز بۆتەوە، ئەوانەی کە چاویان ڕەشە ئاستیان نزم بۆتەوە. ئەمجارە هاتن گوتیان کاکە ئەمە داوای لێبوردن دەکەین وەڵاهی ئێمە هەڵە بووین لەو توێژینەوەی کە کردمان، ئەمجارە بە پێی توێژینەوەکانمان لۆمان دەرکەوتەوە ئەو قوتابیانەی کە چاویان ڕەشە ئەوان زیرەکترن لەو قوتابیانەی کە چاویان شینە. پاش ماوەیەک هەمان کات سەیریان هاتن و سەیری سەیریان کرد و بینیان ئەوانەی کە چاویان ڕەشە ئاستیان بەرز بۆتەوە چاوشینەکانیش ئاستیان نزم بۆتەوە دواتر هاتن وتیان کاکە وەڵاهی زۆر زۆر داوای لێبوردن دەکەین ئەوانەی کە ئێمە گوتمان زیرەکی بە چاو بە چاو نییە بە چاو ڕەش و بە چاو شین نییە بەڵکو زیرەکی خۆی مرۆڤ هەر زیرەکە پاشان سەیریان کردەوە هەردوو لە ئاستیان بەرز بووە بۆیە مرۆڤ هەر چۆن خۆی ببینێ چۆن خۆی لە خۆی بڕوانێ بەو شێوەیە منداڵ کە متمانە بەخۆبوونی دروست کەی لە ناو خێزان چۆن بتوانی کەسێکی تاکێکی متمانە بەخۆبوو دروست بێ سەرەتا تۆ دەبێ وەکو با بڵێن گەورەیەک تەعاملی لە بکەین ینی مناڵ کە دەچێتە مەکتب زۆر دە پرسیار لە دایک و باوک دەکا پرسیاری سیر دەکا زۆر دایک و باوک پێ زۆر بە تووڕەی وەڵام دەدەنەوە دەبینین بینیمان یعنی ئیهمال دەکەن لەو کاتەدا ئەو مناڵە متمانە بەخۆبوونی نامنێ بۆیە گرنگترین خاڵ ئەوەیە تۆ متمانەی پێ بدەی سەرەتا تۆ وەکو دایک و باوک متمانی پێ بدەی دواتر ئەو متمانە بەخۆبوون و ئەو بەهرە لە دڵیا دروست دەبێت پاشان پێی بڵێ تۆ زیرەکی تۆ دەتوانی بگەی بە ئامانج تۆ هیچ جیاوازیت نییە لەگەر سەرۆکێک لەگەر بەرپرسێک لەگەر تۆش مرۆڤی چکە زاناکان دەڵێن مێشکی هەموو مرۆڤێکی ئاسایی هەموو مرۆڤێکی ئاسایی مێشکی وەکو یەکە بەڵام جیاوازەکە چیە ئەو دەبێتە بەرپرس ئەو دەبێتە پزیشک تۆ نابی ئەوەیە کە ئەو مێشکی خۆی بەکارینایە توانەکانی خۆی بەکارینایە بڕوای بەخۆی هەیە هەوڵی بۆ دایە ئەو شکستانی کە هاتنە پێش نەبووتە ڕێگر چۆکی پێدا نەنایە بەڵام ئەو چۆکی بە شکستەکاندانە لۆیە ئەوان گەیشتن بە لوتکەی سەرکردن تۆ نەگەیشتی بۆیە گرینگە تۆ هانی مناڵەکەت بدەی لەسەر ئەوەی کە دەتوانی ببێت بەچی بە هیچ شێوەیەک باسی لەوە نەکەی کە تۆ ناتوانی، وشەی نەتوانم لە عیلم و لە زانستی متمانە بەخۆبوونا نییە بە هیچ شێوەیەکی، چونکە مرۆڤ دەتوانێ هەموو شت بکا، ئەو مرۆڤەی کە گەیشتە لوتکەی سەرکەوتن وەکو تۆیە هیچ جیاوازی نییە، بەڵام ئەو هەوڵی دایە ئەو شکستانەی کردتە ڕێگە چارەیەک وەسیلەیەک کاک بۆی پێش سەعید بکەوی، هەندێک جار خۆ دەبینین قسەیەک هەیە دەڵێ خێزانەکان چەتر باران ڕاناگری منداڵەکانیان بەڵام. دەشکێننەوە یاخود لەسەر شتی زۆر سادە و ساکار سوکایەتیان پێ دەکەن لاوانەیە خۆشیان هەست بە خۆیان نەکەن بەڵام ئەگەر ئەو تاکە ڕووخا گەشتە تەمەنێک. چۆن بتوانێت دووبارە خۆی بنیات بنێتەوە کە لە کاتێکدا لە مناڵیەوە ئەم کەسە بناغەی ئەم کەسە ئاوها بە خراپی دامەزراوە چۆن بتوان خۆیان بنیات بنێنەوە؟ بەڵێ ئەمن نمونەی ئەوهام زۆر بینیوە بە حکومی من لە دەرەوەی هەوڵێرم تقریبین دەکا باش دەی پێ لە ناوچە عشاریەکان لە قەزا و ناحیەکانم نمونەی وام زۆر بینیوە مناڵم دینی یان قوتابخانم دیتێ لەگەڵ خۆم لە مناڵی هەر شکێنراوەتەوە هەر وتیتیان تۆ نابیت بەسی تۆ نابیت بەسی یانی یەک لەو نمونانەی ئێستا برادەرێکم لە تەڵەبەی دکتۆرەیە مامۆستاکەمان لە پۆلی پێنجی سانەوی ئەو کاتی پێی گوت تۆ ئەگەر بوویتە شتێک من چی دەلێ پێت دەلێم ئەو ئەو برادەرم کە ماستەری نەتەوان چۆ لای مامۆستای وەدی وە من بوومێ و ئەو قسەی توش نهاتە جێ ئەمە لەسەر چ دەوەستەوە ئەو لەسەر تاکی متمانە بە خۆبوو دەوەستەوە ئەو کەسانەی کە دەڕوخێن لە لە خێزانە کە دەچنە ناو مجتەمع خەڵک دەبین پێویستە سوود لە ئەزموونی کەسە سەرکەوتووەکان وەربگرن پێویستە ژیاننامەی ئەو کەسانە بخینەوە کە چۆن سەرکەوتوو بوونە چونکە ئەکید ئەو کەسانەی کە سەرکەوتوو بوونە بە چەندین ڕێگا و بە چەندین قۆناغا تێپەڕی بوونە بە چەندین با بلێن خطوەیە تێپەڕی بوونە وەکو نێلسۆن ماندێلا دەلێت لە یاداشتەکەیدا زۆر جوان باسی ئەو بابەتە دەکات دەلێ سەرکەوتن بە دایک و باوکێکی خویندەوار نییە، بەڵکو سەرکەوتن بە دایک و باوکێکی میهرەبانە. سەرکەوتن بە شەونخونی زۆر نییە، بەڵکو سەرکەوتن بە با بلێن نزیکترین یاخود با بلێن هەر چارەسەرێکی گونجاو یاخود کورتترین چارەسەر بۆ سەر بۆ کورتترین ڕێگا بۆ سەرکەوتن ئەوەیە نەک تۆ شەونخونی زۆر بکەی زۆر کەسمان بینیوە نەخوێندەوارە ڕێزم هەیە هیچ خوێندنی نە بەڵام کەسێک بووە لە لوتکەی سەرکەوتن چەندین کەسی توانیوە لەگای ئیشکە ئەمە هۆکاری چییە تۆ بڕۆ نهێنی سەرکەوتنی پرسە ئەو زۆر با بلین سیقەی بەخۆ بووە لە ئیش و کارەکانی خۆی لە هەمان کات ئەو شکستانەی کە هاتوونە پێشی نەیتوانیوە چۆکی پێدا بنێن بۆیە گرنگترین شتەوەی تۆ شکستەکان شکستەکان بکەیتە وەسیلەیەک بۆ بەرەو پێشبرن لەو حاڵەتەدا ئەو کەسانەی کە دەڕوخێن لە ماڵەوە کە دێنە ناو مجتەمع مجتەمع دەبینی من ئامۆژگاریم بۆ ئەوان ئەوەیە بە هیچ شێوەیەک نەوەستن هەوڵی خۆیان بدەن زۆر یان کەم ئەکید بە دەبێت چاوەڕێ ئەوە بکەن کە شکست بێنن چونکە تۆ هەر کاتێک شکستت نەهێنا ناتوانانی سەرکەوتبی و لە هەمان کاتدا گرینگترین شت ئەوەیە دەبێ ئامانجێک دیاری بکەن، چونکە زۆربەی مرۆڤەکان ئێستا هیچ ئامانجیان نییە پێیدا دەژین، تۆ ئەگەر ئامانجێکت نەبی پێ لەسەریدا بژی بە چ سەرکەوتوو دەبی؟ بە چ متمانە خۆ بەخۆبوون بۆ دروست دەبی؟ بەڵێ بۆیە لە کاک سەعید ئێستاوەدا دیارە ئێمە باسی ئامانجێک بۆ تاکمان خۆت کرد دیاری بکە، لێرەدا ئەو بەڵام ئامانجە ئەگەر ساڵێک و شەش مانگ بێ. بەڵام ئەگەر من بێمە سەر خێزان دووبارە بێمەوە سەر خێزان یاخود لەگەڵ کۆمەڵگا هەندێک جار هەندێک لە دایک و باوکەکان پێیان وایە زۆر شکاندنی ئەو کەسە ئەبێتە هۆی ئەوەی ڕەفتارەکەی چارەسەر بکات واتە هەندێک جار منداڵ کاتێک لە شوێنێک عاقڵ دانانیشێت دایک و باوک هەڵدەستن دەیشکێننەوە بۆ ئەوەی عاقڵ بێت بە وتەی خۆیان تۆ وەکو ڕاهێنەرێکی گەشەپێدانی مرۆیی ڕات چییە لەسەر ئەم بابەتە و هەروەها ئامۆژگاری تۆ بۆ کۆمەڵگە و دایک و باوک چییە؟ بەڵێ خۆی قسەیەک هەیە دەلێ خراپە بە خراپە چارەسەر ناکرێت تۆ ئەو خراپەیە شرت تۆی بە خراپەی خۆ چارەسەر ناکرێت بۆیە کاتێک دەبینی ئەو دایک و بابانەی من زۆر جار گوتیتمەوە لە ناو کۆمەڵگەی خۆم لە ناو خێزانی خۆم کاتێک ئێوە لە منداڵ تووڕە دەبن لە جیاتی ئەوەی قسەیان پێ بلێن دوعای خراپیان لێ بکەن لە جیاتی ئەوە دوعای باشی لێ بکە هەر دوعایەکە بکە لۆی دڵت دا بکەی بەڵام دوعایەکە با باش بیت یعنی هەر دوعایە هەر قسەیەکە لە زار دەردێ لە ناخ دەردێ خۆت مرتاح دەکەی لەگەر ئەوم دەڵە بەڵا با شتی باش لێ دەربێ بۆیە ئامۆژگاریم بۆ دایک و باوکان بۆ هەموو کەسێک بۆ خۆم بۆ دەوروبەر ئەوەیە کە تۆ کاتێک منداڵ شتێک دەکات بێ ئاری دەکات بۆی تو عاقل بی تۆ خۆ لێ سوور دەکەیت یان توندتیژی لەگە دەکەی لە جیاتی ئەوە قسەیەکی لەگە بکە قسەیەکی باش لە دەوت دەربێت بۆ ئەوەی ببتە هۆکارێک وەسیلەیەک بۆ ئەوەی چاک بێت یان دوعایەکی باشی بکە لە جیاتی دوعایەکی خراپی لێ دەکەی ئا ئەمە دەبێتە هۆکاری ئەوەی ئەو مرۆڤە کە گەورە بوو نەشچێتەوە ناو کۆمەڵگا ئەو مرۆڤە دەتوانی متمانەی بەخۆ بێت. کاک سەعید باسی شکست و سەرکەوتنمان کرد لە قسەکانماندا بەڵام من دەمەوێت ئەوە لە تۆ بپرسم ئایا سەرکەوتن چییە؟ هەندێک کەس سەرکەوتن بە دروستبوونی کەسایەتیەکی باش دەخەمڵێنن هەندێک کەس بە پارە هەندێک کەس بە دەسەڵات سەرکەوتنی ڕاستەقینە چییە؟ ئەن سەرکەوتن زانایان زۆر پێناسەیان بۆ سەرکەوتن کردووە سەرکەوتن بریتە لە گەیشتن بە لوتکە بە کورتی بەڵام سەرکەوتن باسی یاداشتەکەی نێلسۆن ماندێلام کرد سەرکەوتن بە بوونی کەسایەتی و پارە و خزم و کەس و دایک و باوکی خوێندەوار و دایک و باوکی موسەقەف و وەک خۆمان گوتین نییە. بەڵام سەرکەوتن ئەوانەی کە باسمان کرد تەبعەن هەموو پێوەری دەرەکین، پێوەری دەرەکی گرینگە بۆ مرۆڤ، بەڵام ئەوەی گرینگە بۆ مرۆڤ پێوەری ناوخۆییە، خودی کەسەکەیە، خودی کەسەکە ئەگەر حەزی لە سەرکەوتن نەبێ، هەر پارەی هەبێ، هەر پشتی هەبێ، دایک و باوکی خوێندەوار بێ، دایک و باوکی موسەقەف بێ، دکتۆر بێ، نازانم چ بێ، ئەوە ناتوانی بگاتە بە ئامانجی خۆی، ناتوانی بگاتە بە لوتکەی سەرکەوتن، چونکە ئەوە خودی خۆی حەزی لێ نییە. بەڵام ئەگەر مرۆڤەکان بەهرەکانی ناخی خۆیان دۆزیەوە هەستیان بە ناوازەیی خۆیان کرد، بەهرەی کە لە دڵیا هەیە، ئەگەر تۆ هەژار بی، ئەگەر تۆ بەتەمەن بی، ئەگەر تۆ لە ناو عایلەیەک بی کە نەخویندەوار بی یان هیچ نەزان، تۆ ئەگەر هەستت بە بەهرەکەی خۆت کرد، تۆ توانی یعنی بە خۆت گوت من سەرکەوتوو دەبم، من دەگەم بە ئامانج، ئەکید تۆ دەگەی بە ئامانج. نۆڵا نۆڵا ئۆکس ئافرەتێکی بریتانییە، لە تەمەنی 95 ساڵیدا زانکۆی تەواو کرد، لە تەمەنی 98 ساڵیدا ماستەری بەدەستهێنا، لە تەمەنی 100 ساڵیدا یەکەم کتابی بڵاو کردەوە. ئەمە چییە؟ یعنی سەرکەوتن بە تەمەن نییە. مارک زوکبێر تەمەنی 19 ساڵ بوو کۆمپانیای فەیسبووکی دانا کە هەموو خەڵک پێی سەرقاڵە، ئەمەش لە بچووکی ئەمە لە بەتەمەنی. بۆیە سەرکەوتن بە پشت و پەنا و پارە و پول نییە، بەڵکو سەرکەوتن بە ناخی مرۆڤەکان هەیە کە لە ناخەوە تا چەند حەزیان لە سەرکەوتنە، تا چەند حەزیان لە هەوڵدانە، تا چەند حەزیان لێ بگەن بە لوتکەی سەرکەوتن، ئەو گرینگە، ئەو گرینگە لەوەی بتوانین مرۆڤەکان بگاتە سەرکەوتن. ماندێلا قسەیەکی تری هەیە زۆر جوانە، دەڵێت تۆ ئەگەر گۆماوێکی بچووک بی یان دەریایەکی بێ هاوتا، ئەگەر ڕۆشن نەبی هیچ سوودی نییە، ڕوون بە، کە ڕوون بی ئاسمان لە تۆ دیارە، کە ڕوون بووی متمانەت بە خۆت هەبوو ئاسمان لە تۆ دیارە، دەتوانی بگەی بە لوتکەی سەرکەوتن، دەتوانی بگەی بەو حەز و خولیایانەی کە دەتەوێ. زۆر نموونەی ترمان هەیە لە ناوەخۆی کوردستان کە مرۆڤێک بووە لە شوێنێکی دوورە دەستی وڵات، دوورە دەستی شار ژیایە، شوێنێک بووە لەوانەیە هەر وەسائیلی گواستنەوەی کەم بوو، بەڵام دواتر گەیشتە لوتکەی سەرکەوتن، هەموو خەڵک شانازی پێکردی و هەموو خەڵک سوودیان لە توانا و بەهرە و سەرکەوتنەکەی بینیوە. بەڵێ کاک سەعید محەمەد ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی ڕاستەوخۆ لە هەولێر.